باوی گەرموگوڕی مستەر کورتان لە واشنگتۆنەوە پێشکەش بێت لە دەستپێکدا سپاسی گەرموگوڕی خۆم پێشکەش با وەڕێخران و پێکهێنەرانی ئەم سمینارە دەکەم بۆ قسەکردن لەسەر پەیماننامەی سێڤر لە یادی سەد ساڵەی ئەو پەیماننامەدا ئەگەر بمەوێ لە بەرچاوگرتنی کاتەکە زۆر بەخێرایی لەسەر ئەم بابەتە قسە بکەم ئێمە دەزانین کە پاش شەڕی یەکەمی جیهانی و لە ڕاستیدا وێرانبوونی هەمەلایەنەی ئوروپا و بەشێکی زۆر لە دەوروبەری ئوروپا و نێوچەکەش لە 1914 تا 1918 چون پەیماننامەی سێڤر لە 1920دا پێکات بۆ ئەوەی کە ئەو وڵاتانە ئەو شوێن و جوغرافیا و مەکانانەی کە لە ژێر ئیمپراتوری عوسمانیدا بوون و لەبەر یەک هەڵوەشابووەوە دابەش بکەن و سەرۆکایەتی ئەو کۆنفرانسەش لە ڕاستیدا فەرانسا لە ئەستۆی بوو کە کۆمەڵێک لە وڵاتەکانی دیکەش تێیدا ئەندام بوون بەڵام لەگەڵ ئەوەی نوێنەرێکی ژیر و وشیار و سیاسی وەکو ژەنەرال شەریف پاشا لە ڕاستیدا نوێنەرایەتی خواستەکانی کوردی دەکرد و لەگەڵ ئەوەی لە بڕگەکانی 62-64 پەیماننامەی سێڤردا ددان رابوو بەوەی کە ناوچەکانی بەشی هەرەزۆری باکووری کوردستان دەتوانن پاش ساڵێک لەخۆبەڕێوەبەری ئەگەر ویستیان داوای جیابوونەوە بکەن و سەربەخۆیی خۆیان ڕابگێنن بۆچی ئەمە دەستەبەر نەبوو بۆچی دواتر لە بەپێی پەیمانی لۆزان لە 1923دا کۆی ئەو مافانە سڕدرایەوە چی وای کرد کە ئەتاتورک و هاوئاوازەکانی زۆر زوو بتوانن دۆخەکە کۆنترۆڵ بکەنەوە و حکومەتێکی سکولار و لایک بۆ تورکەکان لەو هەرێمەدا و لەسەر پاشماوەکانی وێرانبوون و خاپوربوونی ئیمپراتوریەتی عوسمانی بنیادنێن بێگومان لەلایەک مەزهەب لەلایەک ئەقڵی خێڵەکی و نەخوێندەواریەکی هەمەلایەنە وای کرد کە تورکەکان بتوانن لە ڕاستیدا ڕێخستنی خەڵک بۆ ئامانجەکانی خۆیاندا سەرکەوتوو بن بە تایبەتی لەو هەلومەرجەدا لە پەیماننامە بەناوبانگەکەی وودرۆ ویلسۆنیش کە سەرۆکی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا کورد نەیتوانی ئەزموونێکی ئەوتۆ وەربگرێ و نەیتوانی دەستکەوتی هەبێت لەبیرمان نەچێ چەرچیل وتی گەورەترین هەڵە ئێمە دوای شەڕی دووەمی جیهانی ئەوە بوو کە وڵاتێکمان بۆ کوردەکان بنیاد نەنا بەڵام پرسیارەکە ئەوەیە کورد تا کەی چاوەڕوانی ئەوە بێت لە دەرەوە و دەستێکی نادیار بێت دەوڵەتی سەربەخۆی بۆ دروست کە هەتا خەڵکی کوردستان هەموو ئەم ئەزموونانە بە ئێمە دەڵێن کە ئەوە یادی سەد ساڵەی سایس پیکۆ تێپەڕی ئەوە یادی سەد ساڵەی پەیماننامەی سێڤر ئەوە سێ ساڵی دیکە یادی سەد ساڵەی پەیماننامەی لۆزان تێدەپەڕێکە لەگەڵ خۆی ئاڵوگۆڕێکی قوڵیش ڕەنگە لە ناوچەکەدا بێنێتە ئاراوە و دەستی تورکەکان و دەستی سوڵتانە نوێیەکەی تورکیەش ئاوەڵاتر بکە لە هەلومەرجێکی ئاوادا کە ئێستا دیپلۆماسی بە شێوەیەکی ئاشکراتر خۆ دەنوێنێ وەکو ئەو چەندەیەی ڕابردوژ نییە کە لە نێوان دوو جەمسەری ڕۆژهەڵات و ڕۆژئاوا لەلایەک سۆڤێت و لەلایەک ئەمریکادا شاراوە بێ بەڵام ئەوەی کە لە ماوەی سەد ساڵی ڕابردوودا تا ئێستا ئێمە وەکو کورد وەک خەڵکی کوردستان و تەفگەری ڕزگاری خوازانەی کوردستان ڕەنج و ئازاری لێدەبینین ناتەبایی و پێکناکۆچی نێو ماڵی کوردستانە و بە باوەڕی من هەتا ئەوە چارەسەر نەکەین ئەزموونی ڕفراندۆمی شکۆمەندانەی سەربەخۆیی هەرێمی کوردستان باشووری کوردستان لە 25 سپتەمبری ساڵی 2017دا و دەرەنجامەکانی دوای ئەو ڕفراندۆمە و خەنجێر لە پشتانەکانی 16 ئۆکتۆبری هەمان ساڵ دەمانهێنێتە سەر ئەو قەناعەتەی کە سەرەڕای ئەوەی کورد ئێستا بە سەدان و هەزاران خوێندەوار و لە ڕاستیدا چاوکراوە و مێژ و ناس و مێژ و خوێن و هەروەها خەڵکی پسپۆڕی لە هەموو مەیدانەکاندا هەیە و لە هەموو بوارەکاندا وشیاری تاکی کورد گەشەی کردووە بەرەو پێشەوە چووە بەڵام کۆسپە هەرە جەرگبڕەکە
جیال جیوپولیتیکی ناوچکا جیال وی کردستان لبازنه چی داخرا و دا کچوار دوری دجمن تنیویتی بلام گورترین دجمنی کردکان لراستی دا هر وکو کریس کوچرا میجو نوس و روزنامواری بناوبانجی فرانسوی داله ترک و فارس و عرب دجمنه چوککانی کردن دجمنه هر گورکی کرد کرد بو خویتی هر بمینن بشادی و هیوادارم به یک خستنی مالی کردستان و نیو مالی کرد بتوانین لانی کم پاش صد سال ازمون ورگرتن لهمو او کارسات و تراجیدیانا بگین سروری سیاسی و لسر خاچی خومن و لمالی خومن سر بخوی خومن سوگر کن. زور سپاس.